ماوەی 4 ساڵە بەشی کوردی لە زانکۆی ئارتوکڵ و مێردین کراوەتەوە. لەم بەشەدا لە 3 ئاسدا دەرفەتی خوێندنی زمان و وێژەی کوردی هەیە. بەشێکیان 4 ساڵ دەخوێن و بڕواننامەی بەکالۆریۆس بەدەستدێنن، بەشێکیشیان لە 2 ئاسدا بۆ ماستەر دەخوێنن. Dersime sereke dersime edebiyatına, nûjen edebiyata Kurdiyan nûjen ya galeri ya klasik dersime sereke evin. Gelek ji me dixwazin lîsansa bilind bikin, bibin li üniversiteyê bibin mamoste, ya me ez bixwe ez lîsansa bilind nakim tenê me mamoste ji zarokan re. لە یەکێک لەوانەکانی خوێندنی زمان و ئەدەبی کوردی زانکۆی مێردین ئامادە بووین. لەم زانکۆیەدا مامۆستا و فێرخوازی بەشەکانی دیکەی کوردستانیش دەبینرێن و بە 5 زاراوەی کوردی ڕێزمان و وێژەی کوردی دەخوێنن. 5 زاراوین سەرەکی کوردی ئەم ددن ناساندنێ دوورڕا ئەو هەلبەستوان و نویسکارên بناوبانگê her diyalekte yan her zaravayî bi giştî em şirove dikin. Bişka duyê de jî em deqên toreyî şirove dikin. Bo numune me muzînê Ehmedê Xanî, Şêxê Sen'an deqên klasîk em şirove dikin. Hem li bara wateyê de hem jî bara şirove û tefsîrê de. ئەم زانکۆیە لەگەڵ هەبوونی کۆمەڵێک گرفتدا توانیویەتی کاریگەری لەسەر زیندووکردنەوەی زمانی کوردی بکات لە باکووری کوردستان. Du bernameyan de xwendekara perwerde dike, di bernameya bi tez de nêzîkî 5 xwendekarê me derçû, yaynameya xwe masterê nivîsand û derçûn. Di bernameya bê tezê jî heta nûke 1200 xwendekarên me bawernameya xwe girtin û niha hazirin ku di xwendingehên taybet an fermî de mamostetiya Kurdî bikin. لە بەشی کوردی زانکۆی ئارتوکڵ و مێردین سەدان خوێندکار بە 5 زاراوەی کوردی لەبارەی ئەدەبیاتی کوردی و زمانی کوردی دەخوێنن. داخوازی خوێندکارەکانەوەیە لە دوای دەرچوونیان دەرفەتیان پێ بدرێت لە خوێندنگا و زانکۆکانی باکووری کوردستان و تورکیا وانەی کوردی بڵێنەوە. بەڵام بەهۆی بەردەوامی ئاستەنگەکان لەسەر زمانی کوردی لە تورکیا هێشتا ئەو خەونە نەهاتۆتە دی. شاسوار مامە NRT مێردین.